السلام علیکم و رحمة الله و برکاته. بەڕێزان، بەڕاستی پرسیارێکم لا دروست بووە، پرسیارێکی زۆر زۆر گرنگ. دەمەوێت ئەو پرسیارە لە مامۆستای بەڕێز بکەم، مامۆستا مەلا سلێمان سەنگەسەری، ئەویش سوودەکانی سەفەر. بزانین سەفەرکردن چ سوودێکی هەیە. مامۆستا گیان، سلام علیکم. وعلیکم السلام. مامۆستا گیان، حەز دەکەم زیاتر ڕوونکردنەوەمان بدەی، سەفەر چ سوودێکی هەیە؟ قسەیەکی ئیمامی شافعی هەیە، شعرێکە، گونجاوترین وەکو بڵێ قەولە بۆ سوودەکانی سەفەر. دەڵێ: تغرب عن الأوطان في طلب العلا وسافر ففي الأسفار خمس فوائد. بڕۆ سەفەر کە و بڕۆ دەرەوە بۆ بەدەستهێنانی شتی بەرز و بەدەستهێنانی بەرزی. لە سەفەردا پێنج شتە دەست دەکەوێت. یەکەمیان تفرج هم، ئینسان خەم و خەفەتی لە دڵ و دەرووندا دەڕوات کاتێک کە سەفەر دەکا و شوێنێکی خۆش دەبینێ و شوێنێکی جیاواز دەبینێ و دەچێتە لای هاوڕێیەکی باش و کەسێکی باش. قەولێک هەیە دەڵێ: العلاج بالسفر. یەعنی هەر بۆ خۆی چارەسەری زۆر نەخۆشی، کاتێک کە کەسێک دەچێتە لای دکتۆری، دەڵێ بڕۆ لە ماڵەوە، بڕۆ دەرێ، سەفەر کە و بڕۆ بۆ شوێنی خۆش و ئەوانە. ئەوە یەکێک لە سوودەکانی سەفەرە. اکتساب معیشة، ئینسان جاری وا هەیە لە سەفەردا خوای گەورە ڕێکی دەخا، ڕزق و ڕۆزێکیشی دەست دەکەوێت، فەزڵی خوایە، نیعمەتە. وعلم، سێیەمیان ئینسان عیلم و زانست و زانیاری زیاد دەکات. عیلم مەبەست هەر ئەوە نییە کتێبێک بخوێنیەوە، جاری وا هەیە عیلمێک بەهۆی بینینی شتێکەوە فێر دەبی، ئەزموونێک فێر دەبی، لە کەسێکەوە زانستێک فێر دەبی، شتێکی بەسوود فێر دەبی. و ئادابون، چوارەمیان ئینسان ئادابی جوان لە سەفەر فێر دەبێت، لە کەسێکی بەڕێز، کەسێکی چاک ئینسان ئاداب فێر دەبێت. و صحبة ماجد، و پێنجەمیان ئینسان لە سەفەردا کەسی باش دەناسێت، هاوڕێی باشی دەست دەکەوێت، لەگەڵ کەسی باشدا تێکەڵ دەبێت.